بەڕاستی هاوڵاتیانی کوردستان بەڕاستی ڕۆڵەکانی کوردستان بە تەواوەتی بێ هیوا بوون لەو حکومەتە یانی مرۆڤ هەرچەندێ قسە بکا یانی ئەوانە وەکو وەک ئەوە وایە بۆ بەردێ قسە بکەی وەڵاهی شورەییە بۆ حکومەتێک کە هێندە یانی ڕۆڵەی کورد لەناو ئەو هەموو نەهامەتیەدایە یانی ڕۆڵەکانی کورد تۆ یانی کە ئایا ئەو حکومەتە کە ئێستا لەسەر کورسی دەسەڵات دانیشتووە یەعنی لە سای چێ لەوێ دانیشتووی خۆ هەر یەعنی ڕۆ خوێنی ڕۆڵەی کوردە کە ڕژاوە تۆ لەوێ دانیشتووی تۆز بە چی لێ ئەدەی یەعنی مرۆڤ ئەگەر یەعنی تۆزێک ویژدانی هەبێت تۆزێک حەیا حورمەتیان هەبێ ڕێزم هەیە بۆ هەندێکیان وەڵای شورەییە بۆ ئەوان مرۆڤ ئەگەر یەک تۆز ویژدانی هەبێت ئەو کات تێ ئەگات وەڵاهی وەڵاهی من لە ڕێگەی کەناڵەکەی ئێوە لە ڕێگەی بەرنامەکەی تۆ من سوێند ئەخۆم کە خوای گەورە فەرموویەتی، من یارمەتی دەسەڵاتدارێک ئەدەم ئەگەر دادپەروەر بێت ئەگەر باوەڕداریش نەبێت، بەڵام وەڵاهی ئەگەر باوەڕدار بێت و زوڵم کات ئەگەر ئەگەر لە کۆتایەکەشدا بێ هەر لەناوی دەبات. یەعنی تۆ یەعنی نازانم چی بڵێم شتێک نەماوە کە قسەی لەسەر بکرێت. بڕۆ یەعنی میللەتت کردۆتە گاڵتەجاڕ بڕۆ وات لێهاتووە یەعنی شەرم ئەکەیت. بووینە گاڵتەجار لە نێو هەموو دەوڵەتاندا، شەرم ئەکەی کە بڵێیت عێڕاقیم، شەرم ئەکەی کە بڵێی کوردم، بڕۆ لە نێو هەموو دەوڵەتاندا یەعنی بووی بە گاڵتەجاڕ، سنوورەکانت بۆ دروست ئەکرێت.